سمینارەکە کە لەبارەی بەدیهێنانی دادپەروەریە بۆ گروپی ستەملێکراوانی باکووری عێراق. ئامانج لە ئەنجامدانی ئەم سمینارە و بەستنی لە ئەمڕۆدا هۆشیارکردنەوەی تاکبەتاکی کۆمەلگایە لە یاسای ژمارە 8 بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی ساڵی 2011 و یاسای باری کەسیەتی بۆ ئەوەی سەرجەم دانیشتوانی ئەم شوێنە بۆ ئەوەی تاکبەتاکی کۆمەلگا بەتایبەت ژنان و کچان ئاگاداری یاسای ژمارە 8 و یاسای باری کەسیەتی بن بۆ ئەوەی بزانن مافیان چییە و کە مافیانی زانی بۆ ئەوی بتوانن پەرەی پێ بدەن. هێنانی ژنی دووەم بۆ نمونە لێدان لە تاکەکانی خێزان بۆ نمونە خۆسووتاندن لە ئەنجامی توندوتیژی خێزانی لە یاسای باری کەسەتی باسی ئەوە دەکەین بۆ نمونە دیاری چیە لە کاتی مارەبڕیندا هاوسەرگیری واتای چیە جیابوونەوەکان چی دەگەیەنێت مافی ئافرەت لە جیابوونەوە لە مێردەکەی چ مافیەکی هەیە ئایا ئافرەت لە چ کاتێکدا دەتوانێت داوای مافی خۆی بکات.